هاولاتی حسین سمین امینی تمن 72 سال ماوی زیاتر لە چارەکە سەدەیەکە لە قەزای کلاری ناوەندی ئیداری گرمیان سەرقاڵی فرۆشتنی گوێزە و بژێوی ژیانی خۆی و خانەوادەکەی لەسەر گوێزە ئەو باستەوە دەکا کە لە کۆنەوە دەستی بەو کارە کردووە تەقریبان 25 ساڵ 20 ساڵ 25 ساڵ زیاترە هەرێ بەخۆ وەڵا لە سلێمانی تێرم جار وایە لە هەڵەبجا تێرم جار وایە جاران ئەم ناوە نەیبوو گوێزیان نەبوو بەلە 20 ساڵ ئەم ناوە یەک گوێز لەم بازەڕە نەبوو مەشوم لە مووسە لە ماورد بڕوا بکە دە ڕۆژ لە ماڵا بکەوم گوڵۆڵاوم هەنان چۆن گوڵۆڵاوم هیچ توانام نییە ڕێ بکەم چونکەم هاوڕێ خۆم وە گورگانە خواردیمە هاوڕێم هەیە ئایسەدا لە ماڵا کەوتووە ئەلەم لەنانەکە ئەخوارە و لەعشێتە ژێر جێکەوە ئەگەر چی پیری و نەخۆشی تەنگی بەمان حوسێن هەڵچنیوە بەڵام ئەو بەردەوامە لەسەر کارەکەی و باستەوە دەکا کە ژانەسەر تەواو بێزاری کردووە بڕوا بکە سێ ساڵە سەرم ژانەکە سێ دانە ساڵە من سەرم ژانەکە هەرێ بەوە لای ئاوە گشتی حاپە لە گیربان ئەوانە گشتی حاپە لە گیربانمە ئاداڵغی لێ دەم ئاواکەمە ئەوە لە حیبەت سەرمە ئەوە نە ژانەکە ئاواکەم لە خەڵکی جوایە من خەوتمە ماخۆ لە پیاداگییان دیار غەلاازە بە بخەوێ ئەگەرچی لە بەشی زۆری وڵاتانی دنیادا حکوومەتەکان ئاوری جددی لە بە ساڵا چوان دەدەنەوە بەڵام مام حوسێن سەمین نمونەی یەکێکە لە بە ساڵا چۆکانی هەرێمی کوردستان کە بە هۆکاری ئەوی حکوومەت ئاوری نێنداوەتەوە ڕۆژانە بە گرما و سەرما لە تەنیشتی عەرەبانە گوێزەکەیدا ژیان بەسەردەبا بۆ ئەوەی بژێوی ژیانی خۆی و خانەوادەکەی دابین بکە بڕیار محەممەد کەناڵی ڕێگا گەرمیان